لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستاندا باس لە شێوازی ڕاهێنان بە باڵندەی توتی و هەروەها چۆنیتی فێرکردنی قسە واتە تۆ بتەوێ باڵندێکی توتی کە بەخێویەکەی لە ماڵەوە چۆن فێری بکەیت کە قسە بکات پێویستە چی بکرێت خۆراکەکانیان چین و جۆری جیاوازی توتی چەند جۆری هەیە من گفتوگۆی هەموو ئەم بابەتانە دەکەم لەگەڵ کاک سۆران جەمال کە شارەزا لە بەخێوکردنی باڵندە بەشێکی ڕاستەخۆ لە ستۆدیۆ ئامادەی و چەندین باڵندەی جۆر بە جۆر و هەروەها توتی جۆر بە جۆرشی لە ستۆدیۆ ئامادە کردو بێگومان وردەکاری سەبارەت بەم بابەتە دەگوازینەوە بەپێی هەر جۆرێکیان کاک سۆران بەخێربێی بەیانی باش. بەیانی باش زۆر سپاس بۆ ئامادەبوونت. سپاس زۆر سپاس بۆ باس لە شێوازی ڕاهێنان بە توتی یاتە باڵندەی توتی چۆن فێری بکەین بۆ منە قسە بکات چۆن ڕاهێنانی پێ بکەین ئەنی سەرتا پێویستە چی بکەین؟ بەڵێ توتی بە گشتی هەمویان تەنانەت لە کە تەیرەحوبی پێڵین بادجی هەتا مەکاو کە لە هەمووی گەورەترێکە هەمووی بە توتی هەژمارەکرێ بێن پۆلێن ئەکرێت و هەمووشیان ئەم جۆرە باڵندانە کۆمەڵایەتین زۆر زۆر بە ئاسانی لەگەڵ مرۆڤ ڕایەن بەڵام ئەوەی کە گرنگە ئەوەی ئەو جۆرە باڵندانە ڕاگرێت ئەوەیە کە ئەبێت کاتێ تۆ باڵندەیەک هێنیتە لای خۆت ئەبێت یعنی لەگەڵیا زۆر بەهێمنی ئەبێت لەگەڵیا با بڵێین سەبرێ هەبێت ئەبێ لەگەڵیا بە تەواوەتی پەیوەندی دروست بکەیت چونکە زۆر کەس هەیە کێشەی ئەوەیە ئەڵێ من تووتییەکم هەیە ئەم تووتییە لەگەڵمان ڕانایەت یاخود کێشەم هەیە لەگەڵیا یاخود ئەوەم هەیە ئەو پەیوەندی بەوەیە یەکەم جار کە ئەو باڵندەیتە ماڵەکەی خۆت خواردن زۆر زۆر گرنگە کە لە ڕێگەی خواردنەوە بتوانیت ئەم پەیوەندیە دروست کەیت چۆن برسی بکەیت برسیش نەک وا یعنی وای لێ بکەیت کە ڕابێ لەگەڵتا زیاتر ئەو باڵندەیە بێ ئەو خواردنی کە بووی دانێی بیخەیتە بەردەمی یاخود بە دەست بیتێ ئەتوانی لەگەڵ خۆتا ڕای بێنی. باش کاک سۆران یانی مەبەست ئەوەیە کە باڵندەکە برسی بکەی ئەو کاتە باشتر ئەتوانێت تۆ پەیوەندیەکی لەگەڵدا دروستکەی فێری قسەکردن بێت بۆ منە من کەسێکی ئاساییم باڵندەی توتی لە ماڵەوە بەخێو دەکەم پێویستە چی بکەم تاکو ڕابێت لەگەڵ منا یانی بمەوێ فێری قسەکردنی بکەم مامڵەی لەگەڵ منا نۆرماڵ بێت پێویستە چی بکرێت؟ بەڵێ تۆ کە ئەم باڵندەی ئەیەنیت ئەبێ وای لێ بکەی بۆ نمونە خۆی لامووی گرنگترەوە ئێمە باسی ئەو بکەین ئەبێ شوێنی با ئەو باڵندانەی کە ئێمە ئەمانەوێت کە ئەمانەوێت ڕایبێنین وەسام تەلەفۆنەکەی بەڵێ ئاساییە. کە بمانەوێت ڕایبێنین ئەبێت شوێنەکەی گەورە بێت هەتا گەورەتر بێت ئەم باڵندەیە تەندروستترە بێت باڵندە ئێمە بێ بزانین توتی بەگشتی و هەموو جۆرە باڵندەکان گۆشت خۆر نین یعنی ئێمە وازانین باڵندە پەلامار ئەیا هەرگیز باڵندە پەلاماری مرۆڤ نایەت یعنی ئێمە وا تێبگەین کە باڵندە پەلامارمانەیات وابزانم واز نایەنی. ئاسایی باشە کاک سۆران با بێینە سەر جۆرەکانی خواردن یانی خۆی باڵندەی توتی چی ئەخوات بە دیاریکراوی؟ تێکەڵی تایبەتی خۆی هەیە زایدەن میوە هەموو جۆرە میوەکان ئەخوات ئەتوانی هەموو جۆرە میوەیەکی بەیتێ کە با بڵێین بە ڕۆژانە و بە بەردەوامی. ئەوەی کە گرنگە وەک وتمان ئەوەیە ئێمە بتوانین ئەم باڵندەیە وا لێ بکەین چونکە ئەو باڵندەکە بە شوێن خواردنا ئەگەڕێ خواردن و ئاو کە دایمە چای بۆ ئەوەیە لە شوێنێکا خواردن هەبێ ئەو خواردنە بخوا یەکەم ڕۆژ ئێمە هەوڵەین خۆمان بە با بڵێین یەکسەر خواردن لە بەردەمیان نەبێ بە 24 سەعاتە لای ئێمە باڵندە بە 24 سەعاتە خواردنی لە بەردەمایە کە ئێمە بمانەوێت باڵندەیە ماڵی بکەین نابێت بە 24 سەعاتە با خواردنی لە بەردەما بێ ئەبێ ئێمە کارێ بکەین وابێت بۆ نمونە بەیانیان سەعات دەی بەیانی فێری بکەین لە یەکەم جارەوە کە ئەم باڵندەیە خواردنی بۆ دائەنرێ ئەوەنەشی بۆ دابنێی کە تێری پێ بخوا یانی زیا نەبێت لێی کاتی تۆ ماکەی خواردنی لە بەردەما نامێنێ ڕۆژی دوایەوەما وەکو بە بەردەوام کە ئەمە و کرێترم باڵندەیە زانێت تۆ لەو کاتا خواردنی ئەیتێ کەم خواردن و خستە بەردەم ئەو ئەیخوا وردە وردە تۆ توانی و خواردنە دەربێنی بۆ نمونە ئەم باڵندەیە لێرە خواردنەکەی لەسەر تەپڵەکەکە بۆ دانێی دەرگای بۆکەیتەوە یەت بۆ خوارد بڵین باڵ خواردنەکە ئەخوات یاخو خۆت بەدەست بیتێ بە تایبەتیە بێت تۆ سەیریکی بزانی حەزی لە چ جۆریشی ئەو خواردنەیە کە ئیتێ بۆ نمونە تۆ ترێی ئەیتێ سێوی ئەیتێ پرتەقاڵی ئەیتێ بزانی ئەو زیاتر حەزی لە کامیانە ئەوە ئەتوانی بگری بە دەستەوە بیتێ وردە وردە هەتا خوی وای لێت یەت بۆ لات. و کاتی ئەویش دەنووک ئەگرێت، دەنووک گرتنەکەی ئەو بەس دیفاعکردنە لە خۆی، ئەو بەرگری لە خۆی ئەکات. واتە ئەترسێ؟ بەڵێ بەڵێ، ئەو کە تۆ ئەیگری بەدەست، بۆیە هەرگیز نابێ ئێمە باڵندە بە دەست بگرین، کە بمانێ ماڵی کەین، دایما بێ پەنجە بە پەنجە بخەینە ژێر قاچی یا دەستی بۆی دانێین خۆی بێت. چونکە ئەو دەنووک ناگرێت، ئەو تەنها کاتێ دەنووک ئەگرێت کە بەرگری لە خۆی بکات. کە بیگریت و ئەزێتی بەی. کاک سۆران من ئەمەوێ بە دیاریکراوی سەبارەت بە شێوازی قسەکردنی باڵندەی توتی وەڵامەکەم بە وردی دەست بکەوێت بۆ نمونە ئەم جۆرەیان توتیە چ جۆرێکی توتیە چۆن بتواندرێ بۆ من ئەگەر من ئەوە بەخێو بکەم قسەی پێ بکەم بەڵێ خۆی ئەم ئەمانە هەر کە با بڵێن ئەمە conure ە ئەم conure ە خۆی لە مناڵیەوە دەریەت لە ناو قەفەز ئێلانە کە دەریەت بە سرنج بەخێوەکرێت بەڵام مەرج نییە تۆ ئیلا دەری بێنیت و خۆو بەخێوی کەی تۆ توانی دایک و باوکەکەشی بەخێوی کات بەڵام تۆ ڕۆژانە دەری بێنی بە دەستەوە بێ بۆی ترسی لە تۆ بشکێت بەڵام کە بە سرنج بەخێویەکەی بە دڵنیایەوەی تر زیاد زۆرتر ماڵی ئەبێت بەڵام کاتێک کە باڵندەیە بە سرنج بەخێوەکرێت مامەڵەکردنی کەسەکە لەگەڵیا زۆر جار بە سرنج بەخێویەکەیت و دەنوکیش ئەگرێت چونکە ئەوەی کە لەگەڵیا نازانێ مامەڵەی دەکا ئەیگرێ ئەزێتیایە بەتایبەتی مناڵ مناڵ ئەبێ تێی بگەێنی کە ئەم باڵندەیە با بڵێین بووکەڵە نییە ئەمە ڕۆح لەبەرە ئەبێ بزانی چۆن مامەڵی لەگەڵ ئایکسە بۆ نمونە ئەم کۆکتێلە ماڵین ئەوانەوانی بەڵێ بەڵێ ماڵیە ئەمە خۆیەت خۆیە بۆ لات بەڵام کاتێک کە من بیگرم ئاوا هەستی پێەکەی ئەو ئەو با بڵێن کاردانەوەی هەیە لەو کاردانەوەیە جارێ دووجار لەوانەیە لە قۆناغێکا بۆ بەرگریکردن لە خۆی دەنووکێکە لێ بگرێ. ئیتر کە فێری ئەوە بوو ئەو کەسەش کە ئەیبێتە ترسی ئەبێت تۆ کە دەنووکی لێگرتی بە تایبەتی مناڵ ترسی ئەبێت. بەڵام دایمە تۆ ئەتوانی مەسەن بڵێین بۆ سەرخوران زۆر کەس ئەڵێ وەڵام باڵندەکەم فێری سەرخوران نابێت ئەبێ بگری بە سنگتەوە بەم شێوەیە چونکە بەم شێوە دەنوو ناگرێ وردە وردە سەری بۆ بخورێنێ ئەو تەمەن سەر خورانن خۆشە بۆ تەیرەکەش چونکە دەنوکی نایگاتێ. ئەمە چ جۆرێکیانە؟ ئەمە cockatiel ە. cockatiel ە سەری بۆ خورێنی وردە ڕۆژانەی گری بخۆتە وای لەکەی وازی لێ بێنێنی خۆی چیەکا با بیکات یعنی وا نەبێ ئێمە بترس بەس کە ترس بوو هەستی کرد ئەوە ئێستا مەسەن بڵێ من ئەگەر ئاوایکی لێ بکەم هەستی پێەکەی ئەو جوا ها بەڵام ئەگەر ئاوا بکەم خۆی یەت کە پەنجە بۆ دانا بەڵام ئەگەر دەستی دەستی بۆ خۆی سەر سەرێنێ ها بۆ سەرخوران لەبەرەوەی فێر کراوە کەواتە بێت تۆ بزانی مامەڵەکردنەکە و ئەوی ژوک وەکو مناڵێک وایە مناڵ خۆمانی بە شێوەیەکی جوان داوای شتێکی لێ بکەی بە ئەچێ بۆ تێنێ و با بڵێن بە دڵخۆشیش بۆ تێنێ بەڵام کە تۆ لی تووڕە بووی بڵێ هەستە بڕۆم بۆ بێنە بۆ تێنێ بەڵام لە ناخیشەوە وردە وردە وای لێ پێی ناخۆشەڵێ بەڵێ. ئەمە خواردن چی ئەخوات؟ ئەمە تێکەڵەی خۆی هەیە با بڵێین تێکەڵەی تۆوی خۆی هەیە زائیدەن ئەتوانی میوەشی بەیتێ ئەتوانی سێوی بەیتێ با بڵێین کەرەوزی بەیتێ بڵێین سەوزەکانی بەیتێ کاوەی بەیتێ بروکولی بەیتێ هەموو جۆرە میوەکان و سەوزەکانی ئەتوانی بەیتێ بە مەرجێکیش ئەمان با بڵێین زیاتر تۆوخۆرن ئێمە ئەمە توتی زیاتر ئەتوانێ با بڵێین میوەخۆریشە ئەتوانی تاوەکو ئێوارە سەوزە و میوەی بەیتێ گەر ڕۆژ درێژ بێ بەس چوار سەعات ئەبێ ئەوەنە کاتی بەیتێ کە هەزمی بکا و لە ناو ڕیخۆڵەکانیان نەمێنێتەوە بۆی شەش سەرمای نەبێت چونکە کێشەی ئێمە ئێمە ئەم باڵندانە لە ناو ماڵا دروست دەکەین من دەست بەجوڵێنم ئەوە ترسێت ئێستا وا ترسێ؟ ئەم کە من دەست ئەجوڵێنم بەڵام ئێستا دەستی ئەگەر ئەعتیادی بۆ بەرم یانی ئەو لەوە ئەترسێت تۆ با بڵێین شتێکی لێ بکەی ئەژنا ئەو ئەو هەرگیز دەنوک ناگرێت لەوەی کە تۆ پەلامارێ بە. باشە کاک سۆران چی خراپە بۆ ئەم کۆکتێلە واتە خواردنێکی دیاریکراو هەیە ئەگەر بیدرێتێ خراپە بێ بۆی؟ خۆی ئەفۆکادۆ ئەڤۆکاتۆ باش نییە بیتێ. هەر بۆ ئەم جۆرە یان بۆ هەموو جۆرە باڵندەیەک زایدن با بڵێن ئەڵێن تەماتە من تەماتە نازانم تا چەند ڕاستە چکەت بەس دیارە لەوانەیە لەبەر تۆکەی بێت بەڵام ئێمە ئەم هەموو میوە و سەوزەیەمانەی قەیچەکە با تەماتە و ئەڤۆکاتۆی تیا نەبێت بەس ئەڤۆکاتۆ لە سەد تا سەد خراپە بۆی وابزانم مادەی ئەکسیدی تیایە کە بۆ ڕیخۆڵی باڵندەکە ئەچێتە ناو خوێنیەوە خراپە بەڵام تەماتە زۆر کەس ئەڵێ باش نییە و ئەوانە بەڵام ئەم باڵندەیەش چەند لەگەڵیا خەریک بیت ئەویش کاردانێ بڵین پەیوەندی دروستە بێت لە بینتانە سە زۆر کەسی وا هەیە ئەڵێ باڵندەکەم فێری قسە نابێت یاخود ئەم باڵندەیە یا ئەبێت دوو دانە بن بەیەکەوە بۆی کات بەرنە سەر بەیەکەوە پێویستی بە یاری هەیە پێویستی بە با بڵێین یاخود ئەبێ کاتێک کە لە ماڵە بیت زۆرترین کات لەگەڵ خۆتا باش بێت. کاک سۆران بۆ منە من ئەمە بەخێوەکەم لە ماڵەوە چۆن فێری قسەکردنی بکەم مودەی دیاریکراوی هەیە بۆ منە باز ئەو بکرێت باڵندەی توتی بۆ منە جۆری کۆکتێل بێت ئەم مودەیە پاش دوو مانگ سێ مانگ فێری قسەکردنە بێت یان بە پێی جۆرەکەی بە پێی ڕەگەزەکەی فەرق دەکا؟ ئەمانیش وەکو مرۆڤ وان مێشکیان جیاوازە یانی بۆ نمونە ئێمە کۆکتێلمان هەیە نێرە یا مێیە مێ هەیە مەسەن بڵێین حەوت کەلیمە هەشت کەلیمە قسە ئەکات کە بە حساب بڵێن مێ قسە هیچیان نەزانێ بەڵێ هیچیان نەزانێ هیچ ئەمە شتێک جار نەزانێ هیچیان نازانێ لەبەر ئەوەی لە دوێنێشەوە لای منە بەس ئەوەی کە یاومێتی ئەڵێ قسە و شت ناکات چونکە ئەمە مێیە زیاتریش کە ئەڵێن مێیە لێرە ئیتر ئەم ینەی نامێنێ لەگەڵیا بۆ فێرکردنی قسە، بەڵام مێش هەیە قسە ئەکا، بەڵام ئەمە پەیوەندی بە توانای مێشکی باڵندەکەوە هەیە، ی وایە زیرەکە، ی وایە زیرەکترێکە، ی وایە تەممەڵە، بە پێی ئەوە، بەڵام هەمووی ئەم تەقلید دەکاتەوە کە گوێی لە شتێکە بێت جواب دەیاتەوە، یانی فێر ئەبێ، بۆ نموونە تۆ هەموو بەیانێ پێی ئەڵێی چۆنی چۆنی، وەریەگریتر بە سەوت دەریەکا، چۆنەکە دەرەکا کە پاش ئەیڵێتەوە چەنێک؟ لەگەڵتا. کەوتۆتە سەر مێشکی باڵندەکە و چەند لەگەڵیا خەریک ئەبیت. تەمەنیان چەنێکە؟ تەمەنیان ئەمانە حەبە تا 19 ساڵ ئەژین وکو ژیان بەڵام بە مەرجێک یعنی ئێمە زۆر جا باسی توتیەکەی نەڵێن توتی 50 60 70 ساڵەژی خۆی ئەمە ڕاستە بەڵام ئەمانیش وکو مرۆڤ هەیە ئیتر بە هەج هۆکارێ بێ سی ساڵەژی وایە 35 ساڵەژی یعنی تر ئیتر بە بۆنەی هەوچ هەج هۆکارێکەوە بێ بەڵام ئەم باڵندانە کاتێک ئێمە ئەڵێین 70 60 ساڵەژی کە تۆ لە شوێنێکی گەورا بێ بفڕێ چونکە ئەم باڵاندە ئەم باڵندانە پێویستیان بە فڕینە زۆر کەس یعنی مەجبوریشە چ باڵی ئەکات چونکە ئەم باڵندەیە بە فڕین وزە کۆ ئەکاتەوە بە فڕین ماسولکەکانی بەهێزە بێت ئێسکەکانی بەهێزە بێت کاتێ تۆ لە قەفەزێکی بچووکا دایانی ئەم باڵندەیە با بڵین تەمەڵ ئەبێت با بڵین بەهێز نابێت بەرگری بەهێز نابێت لەبەرئەو پێویستی بە فڕین هەیە. بۆنمونە من ئەو باڵندە کۆکتێلە لە ماڵەوە بەخێو دەکەم پێویستە ڕۆژی ئەفڕێ دەمە؟ نا باڵیم بەستووە. باش ڕۆژی چەند جار بوونە لە قەفەسەکە دەری بێنم ئەگەر بفڕێت وەکوم یەتەوە شوێنی خۆی یەتەوە قەفەسەکەی خۆی؟ بەڵێ ئەو بە هەموو کاتێ بۆ خواردنەکەی دەچێتەوە ناو قەفەزەکەی خۆی چونکە خواردنەکە و دانەکەی لە ناو قەفەزەکایە بەڵام ئەوەی کە ئەم قەفەزە بچووکە ئەمە زۆر بچووکە یعنی ئەم قەفەزانە کە خەڵک بەکارێنێ زۆر زۆر بچووکە یعنی توانین بڵین ئەم قەفەزە بەس بۆ ئەوە باشە باڵندەکە بچێ خواردنەکەی تیا بخوا و تیا بنوێ ئەبێ کاتەکەی کەمووی لە دەرەوە بێت بۆچی لەبەرەوەی تۆ ئەبێ لەگەڵ یا خەریک بیت چەنیش لەگەڵ یا خەریک بیت ئەوەنە زیاتر ئەگەری ئەوەیە فێری قسەش بێت و زۆرتریش لێو نزیکە بێت ینی ماڵیتر ئەبێت. کاک سۆران یانی حاڵەتێکی دیکە هەیە باس لەوە دەکرێت باڵندەی توتی ینی خۆی پەڕەکانی خۆی لێ دەکاتەوە ئەمان چییە؟ من زۆر جارە ئی بیستین ئەڵێن ئەمە پەیوەندی بەوەیە باری دەروونی تێک ئەچێت ئەگەر ئێمە با بڵین بەشێک لەو لەو هۆکاری ئەوەیە کە باری دەرونیەتی لەبەرەوەی ئەم باڵندەیە نەک لەبەرەوەی کە ئەڵێن تۆ فەرامۆشیەکەی یانی با بڵێین ناچی بەلایە تۆ ئەگەر توتیەکە هەبێت لە شوێنێکی گەورا بێ قەفەزێ بێ سێ بە چوار بێ یا دوو بە سێ بێت بە ئارەزووی خۆی مەسەن بڵێ ئەم توتی بە گشتی یانی کە ئەڵێن توتی مەسەن بڵێین کاسکۆیە کۆکاتۆیە ئەمازۆنە با بڵێین ئارایە بەڵێ پۆپنۆ ئەوزام جۆرێکیان هەیە کۆکاتۆ بەڵێ پۆپنۆیە جۆرێکی دیکەیە ناوی زۆر زۆر جۆری هەیە واتە زۆرە. زۆر زۆرە جۆری بەبەغا زۆر زۆرە بەڵام ئەم بەبەغایە تۆ پێویستی بەوە هەیە نەک ئەگەر خۆشە لە ماڵ بیت پێویستی بەوە هەیە مەسەن بڵین حەزی لەوەیە دایمە دار هەبێت یاری پێ بکا بۆ دەنووی بە دەنوویشی حەزی ینی تەیرێکە با بڵین هەرچی شتێ بینێ حەزەکات تاقی بکاتەوە یعنی یاری تیا بێت با بڵین بە قاچی سەرکەوێت دەنووکەکانی بە دەنووکی و ئەو زیاتر دەنووکی و قاچی بەکارێنێ و بشفڕێت کە ئەم تەیرە ئەمەی هەبوو یعنی تر ئەمە مەشغوڵە بێت وەکو مرۆڤ خۆ مرۆڤ کە ئێمە ئەڵێین یەکێ تووشی خەمۆکیە بووە یعنی کەئابە بووە لە چیەوە تووشە بێت لەوە هەر دانیشتووە شتێک نییە خۆی پێوە خەریکات ئەمیش بەم شێوەیە ئەمەی چێ لەوە کارگە بەڵام هۆکاری سەرەکی لە کوردستان کە من پرسیارم کردووە لە خەڵکی شارەزا زۆر زۆر نەک لە کوردستان لە دەرەوەی وڵات زیاتر پەیوەندی بە خۆراکیەوەیەتی ئەو خۆراکەی کە ئیرێتێ ئێمە کەش و هەوای کوردستان هەموومان ئەزانین پاک نییە زۆر ئەو ئاوەی کە ئیتێ پاک نییە زائیدەن تۆ لە شوێنێکا داوناوە ئەو خۆراکەی کە ئیتێ زۆر زۆر گرنگە تۆ خۆراکی میوەی fresh ی بیتێ بە بەردەوامی نەک میوەی وشک کراوە چونکە میوەی وشک کراومانەزانین. کە وشک بۆوە ئەبێت دوومەوە جۆر دای مەوادی ئێمە سەر بابەتی بەڵێ. ژینگە و هەروەها کەشوهەوای هەرێمی کوردستان تا چەند گونجاو بۆ بەخێوکردنی ئەم جۆرە باڵندە جۆر بە جۆرانە بەڵام یانی ئەوی لای من پرسیارە ئایا هیچ نەخۆشیەکی مرۆڤ بۆ ئەو باڵندەیە دەگوازرێتەوە یانی بەرگریان چۆنە؟ نەخۆشی مرۆڤ ناگواسرێتەوە بۆ باڵندە بەڵام پێچەوانەکەی بۆ نمونە ئەنفلۆنزای طیور کە وەختی خۆی هات دروست بوو لە سەروو بادجیەوە یانی تا ئەگەری ئەوە بوو ئەگەر باڵندەیە تووشی ئەنفلۆنزای طیور ببێ بگوازرێتەوە بۆ مرۆڤ بۆیە هەر کە بینیمان بۆ نمونە مریشک بوو قاز و بڵین کۆتروەمانە لە هەموو جیهانە لە زۆر شوێنە هەر لە ناو بران لە بەروی نەگواسترێتەوە بەڵام بۆ نمونە کرۆنا ئێمە کرۆنامانە بوو با بڵین ڤایرۆسی کرۆنا لە مرۆڤەوە نەئەگواسترایەوە بۆ باڵندە بە هیچ شێوەیەک و پێچەوانە بە بەرکەوتن و دەست لێدان و ئەم بابەتانە بە هیچ شێوە بەڵام لە باڵندەکەوە ئەگەری گواستنەوەی هەبوو بە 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 بڵین بە بەرکەوتنی مرۆڤ بۆ باڵندەکە بۆ نمونە ئەم باڵندەیە لای منە من ئەیگرم بە دەستمەوە قسەی لەگەڵا ئەکەم ماچی ئەکەم بە دەستمەوە با بڵێین ڤایرۆسەکەی پێم لە دەستمەوە دوایەوە کەسێکی کەیەت لە ماڵەکەیا دەستی ئاتێ لەو بەرکەوتنەوە ئەگەر هەیە با بڵێین ڤایرۆسەکە بگوازێتەوە نەک لە باڵندەکە خۆیەوە ئەویش مرۆڤەکە کە خستێتە سەر پەڕەکە یا ئەوە دوایەوە گواستێتەوە باش کە تووڕە بن چیەکەن بۆ منە ئەوەی دەست کۆکتێلە کە تووڕە بێت چیەکە ئەقیژێنێت بۆ نمونە ئێستا ئێمە زۆر کەس هەیە کاسکۆیە ئەقیژێنێت تۆ کاسکۆیەکی هەیە ئەم کاسکۆیە چەند وەحشیش بێت ئەگەر شوێنەکەی گەورە بێت بۆ نمونە تۆ قەفەزێکی گەورە بۆ داناوە ئەچیتە ناو قەفەزەکەەوە بەس گەورە بێت یعنی کە تۆ چیتە ناوە ئەم باڵندەیەش ناقیژێنێ بۆ لەبەروی قەفەزەکە گەورەیە چێتە سوچێکە و تەماشاتەکە بەڵام تۆ کاتی خواردنە ناوەتێ وەکوتم خواردنێکی بەدەستەوەیە لە شوێنێکا بۆی دائەنی تەبعەن ئەو بەس چاوی لە خواردنەکەی و ئاگای لە تۆی ئەڵێ نەوەکو بێت زەرەری بۆم هەبێت ئەو کاتە یەیتە دەرەوە یەت خواردنەکە ئەخوا ڕۆژی دوایەوە وردە ینی بە ڕۆژانە بۆی ئەڵێ نەبێت تەحەمول لێ بێ لەگەڵیا ئەتوانی خواردنەکەی بەدەست بیتێ تا وای لێ بەدەست لێ وەرگێ بێتە سەر دەست بەڵام نابێ بیگریت گرتن ئەو ئەترسێت کە ئەگەر تەنانەت ئەوەی کە ماڵیشەوە بە سرنجیش بەخێو کراوە کە زۆر جار ئێستا هەناڵێم ئێستا ئەم ئەترسێت بەڵام بە پەنجەیەک سەریە بۆ لام چونکە کە تۆ ئیگری و حسابی ئەوە کە تۆ بۆیە ئیگری زەرەرێ بۆیە هەر لەسەر بابەتی توڕەبوونەکە پێم وایە ئەم جۆرەیانە کە چای فەرق دەکا بۆ منە گەورە ئەبێ بچووک ئەبێتەوە. بەڵێ ئەوە با بڵێین دوڕەیە پێڵین دوڕە لە لای خۆمان گەورەترێکە ئەم جۆرەیان نییە نا ئەوە ئەوە کۆنیۆرە ئەو لەم گەورەترێکە ئەو وایە کە بە چاوی ئەگە زەو با بڵین شوێنێک بڵین کەیفی هەبێ بکو ئەڵێت پێی خۆش بێت چاوی هەستی پێەکەی کە تووڕ ئەبێ هەستی پێەکەیت کە بترسێ کە بترسێ بچووکە بێتەوە یعنی حەزەرەکات ترسەکە بۆیە دایمە ئەم باڵندانە کە ماڵین چەند ماڵی بێت نابێ بەگرتن بگیرێت چونکە وەکو وتم لەوانەیە مناڵ بە تایبەتی کە ئیگرێت ئەو نازانێت ئەزێتی ئێستا هیچ ئەزێتیم نام بەگەر هەست پێ بکەی یەکسەر ئەو دەنگە بۆ ئەو ئەو ئەوەن ئەقیژێنێ با بڵی بەڵام ئەم نازانێت بەڵام لە قۆناغێکە ئەگەر ئێستا دەنوکم بۆیە نیە هاگەر بووە بەڵام هەرچی بیخورێنە بەسە بڵین دەجار ئاوای لێ بکە نا لەبەروی ناترسێت باش با بێمە سەر ئەم جۆرەیان ئەمەیان تەمەنی چەنێکە؟ ئەوە ئەڵقەی لە قاچایە ساڵی 2009 هاتۆتە دنیاوە بڵین هەڵهاتووە 2019 یعنی ئێستا تەمەنی سێ ساڵ بۆ سێ ساڵ و نیوە. خواردنیان فەرقی هەیە لەگەڵ جۆری کۆکتێلە؟ ئەمان تقریبا ئەتوانن بە هەمان خواردنیان بیتێ بەڵام وەکو میوە و سەوزە هەمووی یەک شتە. باشە باس لەوە دەکرێت هەندێک باڵندەی توتی هەیە گۆشت دەخوات شتی وا هەیە؟ گۆشت نا مەسە بڵێن ئێسقانی مریشک تۆ ئێسقانی مریشکی تێ بۆ دانی بۆ بمبوورە بۆ دەنوکی باڵندە دانی نییە دەن بڵین گاز بگرێ ئەو دەنوگەگرێ پێی خۆشە هەم ئێسقانەکەش لەوانەیە مۆخەکەی خوا سوودی لێ بەڵا بەڵام گۆشت خۆر نییە خۆی ئێمە بۆی ئەینێ بۆ بەڵێن ئەتوانی پارچەیە تەپەتۆری بیتێ ئەو تەپەتۆرەکە وی بۆ دەکات چکە حەزی لێتێ و وکوێ بەڵام ئێسقان هەم سوودیشی لێ ئەبینێ لەبەر بەڵام ئەگەر تۆ شتی پێویستیکەی بێت باش ئەمانە دەنوکیان زۆر بچووکە ینی بەرگەم ئیسقان ناگرێ کە بیدرێتێ دەنوکیان بە قوتە دەنوکیان زۆر ینی ئەگەر ئێستا ماڵی نەبێت دەنوک بگرێت بڵین بە تەواوەتی بڵێین برینار دەکا و چەند سانتیمێکیش دەچێتە ناوەوە چونکە تیژێت خۆ وا دروست بووە بۆی بتوانێ بە دەنووکی گوڵە بە ڕۆژە یاخود خۆراک تۆکانی کە. بڵێن بگرێت و بیشکێنێت. بۆمنە هەندێک لەو خێزانانە یاخود ئەم باڵندانە بەخێو دەکەن شەوەکەی کەڤەر بەسەر سنوقەکەیان واتە دایە پۆشن ئەمە زیانە بێت بۆ باڵندەکە؟ خۆی کە ئێمە باسی ئەوە بکەین ئەبێ باڵندە بەلایەنی کەمەوە بەپێی قۆناغەکانی خۆ ژیانی بۆ نمونە کە ئەڵین تولەکە و پەڕ ئەگۆڕێت پێویستی بەوە هەیە شەش بۆ حەوت سەعات لە 24 کاتژمێرا بنوێت کاتی ئەڵین زستان و پایز کە قۆناغی پشوویەتی ئەبێ بەلانی کەمەوە شەو ڕۆژ ئەگەر ماڵی بێ دە سەعات بنوێت بۆ چونکە ئەم باڵندەیە پێویستی پێیەتی بەڵام تۆ کاتێ دایە پۆشیت لەوانەیە خۆی باڵندە کە ئەفڕێت وزە کو ئەکاتەوە بە ڕۆژ ئەگەر بە کاتێ بە شەو ئەنوێ ئەو وزەی کە بە شەو کۆی کردوێتەوە سەرفێکانی ئەگەر باڵندەیەک کاتێک کە ئەنوێت پلەی گەرما پێنج پلە بێت وردە وردە شەو ببێ بە ناقس پێنجیش ئەو هیچ کاریگەریی لێ ناکا چونکە پلەی گەرمای لەشی جێگیر ئەبێ بە مەرجێ باڵندەیەکی تەندروست بێ بەرگری بەهێز بێت ئەو وزەی کۆکردبێتەوە بتوانێ ئەو گەرمیەی لەشی ڕابگرێت. باشە لە قسەکاندا کاک سۆران باست لە وەرزی زستان کرد یانی ئەو پرسیارە لای من دروست بووە چۆن لە سەرما ئەم باڵندانە بپارێزین؟ ئەبێت یانی ڕەوشەکە چۆن بێ ژینگەکەی چۆن بێ لە ماڵەوە؟ بەڵێ خۆی فێنککەرەوە دانان لە هاوینە گەرمکەرەوە لە زستانە گەورەترین هەڵەیە کە ئێمە ئەیکەین بەرامبەر ئەم باڵندانە چونکە باڵندە خۆی وا خوا وای دروست کردووە پلەی گەرمای لەشی کاتێک ئەنوێ جێگر ئەبێت یانی هەر چەنێ بەرز و نزم بێ پلەی گەرما بۆ ئەو کێشە نەخۆ بۆ حسابە بووە هەنێ جار پلەی گەرما لە هەنێ شوێنی شاخەکانەیە کوێستانەکانە لە زستانە ئەبێ بە ناقس دە و ناقس پانزەش بەڵام کە باڵندەکە نووست پلەی گەرمای جێگر ئەبێت گرنگ ئەوەیە تۆ بە ڕۆژ ئەوەی پێویستە خۆراک خواردن کە پێ بریتە لە تێکەڵەکەی خۆراکی تەواوکەر کە پێ بریتە لە ڤیتامینات و کانزاکان کە ئیتێ وەکو پێویست بیێرێ فڕینی هەبێت زۆر زۆر ئاساییە بە هەموو پلەیەکی گەرما ڕایەت چ بەرز بێت چ نزم بێت. پێش بێمە سەر جۆرەکانی دیکەی باڵندە هەر لەسەر باڵندەی توتی ئەمێنمەوە ینی باز لەوە دەکرێت ئەگەر بتەوێت باڵندەی توتی فێری قسە بکەیت سەرتا فێری فیکە لێیانی بکە ئەو کاتە ئەتوانێ قسە بکات یاخود لەو ژینگەی کە فێری دەکەیت با رادیۆ و تەلەفزیۆن و ئەم بابەتانە ئیش نەکات ئەمانە چۆنە دروستە؟ خۆ ینی هەچ کەسە و لە ڕێگەی ئەزموونی خۆیەوە، لەوانەیە کەسێک لە ئەزموونی خۆیەوە لە پێشا باڵندەکەی فێری فیکە کردبێ ئەو وا دروست بووە لە لای کە بە فیکە، بەڵام زانستیانە دائیمە هەچ باڵندەیەک هەچ گیانلەبەرێ ویستی فێری هەچ شتێکی کەی لە ڕێگەی خواردنەوە ئەتوانی. یانی کاتێ تۆ فیکەیە لێ ئەیی کە فیکەکەی لێیایەوە برسی ئەبێت یانی بە تایبەتی ئەو شتێک کە حەزی لێتی ئەبێت تۆ باڵندەیە کە هەو بێت چۆن مناڵێکە هەیە لە ماڵەوە ئەزانی ئەم مناڵە حەزی لەوەیە و حەزی لەوە نییە بامانش ئەوەی حەزی لێتی پارچەیەکی ئیتێ یا ئەیکەیتێ ئەو ئیتر فێرە بێت یانی تۆ ئەزانی ئەگەر ئەوە بکات بۆیە ئەیبینین زوو تێکەڵە بێ لەگەڵ مرۆڤەکە. بەڵێ بەڵێ لە سێرکەکانە یا لە زۆر بەرنامە ئەیبینین کە بەبەغایەک ئەیەنێ قسە ئەکا یاخود یەکسەر کە شتێکا شتێکی بەدەستەوەی ئەیاتێ یا لە گیرفانە یادی دەری ئەیاتێ ئەمە هاندەرە ئەمە زۆر زۆر گرنگە کە تە ئیتر ئەو فێرە بێ بەس مەرج نییە ئیلا بە فیک بە فیکە مەرج نییە چونکە زۆر باڵندە هەیە بەبێ ئەوەی خاوەنەکەشی بین بێت ناوی ناوە کوکو بەبێ ئەوەی بیریشی لەوە کردبێتەوە فێرە بێ ئەوەنەی پێی وتوە کوکو گیان کوکو یەکسەر ڕاکە خۆی خۆی ئەڵێ کوکو گیان یعنی فێری ئەو بۆڵێ کوکو گیان کە بانگی شەکات یەکسەر یەت باڵندەکە بەڵێ بەڵێ خۆم پەیوەندیەکەیە یعنی ئەو پەیوەندی کە دروست دەبێت باڵندەیەکی ماڵی بیە بە کەسێک کە شارەزانە بێت یاخود زۆر بەڵی ئەوەی پێنەیە ئەزمموی نەبێت لە دوای مانگێک بۆ بێنێتەوە لەوانێ ببێ بە باڵندەیەک دەنوک بگرێت پێچەوانەکەشی هەر ڕاستە باڵندەیەک کە زۆر زۆر با بڵین ماڵی نییە ئەوە نیە ئەی بە کەسێک لەبەرەوەی سۆزی ئەیاتێ پەیوەندەکە دروستە بێ لە بینیانە سیرەکەی باڵندەیەکە بۆێنێتەوە تەنانە دەریشەوە بەرڵایکەی ناڕات یعنی ئەم پەیوەندیە بێت دروست بکرێت ئەگەر لە شوێنێکی کەش دروست کرێ کە ئەچێتە شوێنێکی کا بێ بە هەمان شێوە پەری پێ بیرێن نەک بەرەو دواوە بگەڕێتەوە. باش کاک سۆران با بێمە سەر ئەم جۆرە ڕەنگی ماڕۆنی سوور و ئەم بابەتانە ئەمان چ جۆرێکە؟ ئەمەیان لە خوارەوەیە بەڵێ. ئەوە کاردیناڵە ئەوە لە کەنەدایە خۆی وڵاتی هەر لە کە کەنەدا با بڵین لە کەنەدا ئەژی خۆی لە ئەسڵا هێنراوەتە با بڵین ئەوروپا لە ئەوروپا زیای کردو و هاتوتە کوردستان ئەمە باڵندەی کاردیناڵە باڵندەیەکە دەنگی زۆ زۆر خۆشە و بەس ئێستا بە عام هەمووی پەڕە گۆڕن لەوانەش دوایی سێرکەنێ بۆ وەرزیان هەیە بۆ پەڕگۆڕین یان بەڵێ بەڵێ ئەمە وەرزی پەڕگۆڕین لە مانگی با بڵین لە پانزەی شەشەوە ئەتوانین بڵین دەست پێکات. کە دوو سێ مانگ ئەخایەنێت هەتا پاییز. بۆنە چەنێک ئەوێت؟ یانی هەر سێ مانگەکە بەردەوامی پەڕەگۆڕە یان مودەی هەیە بمن ئەم هەفتەیە پەڕگۆڕینی ئەم باڵندەیە باڵندەیەکی دیکە هەفتەیەکی ترە؟ بەڵێ ئێستا بۆ نمونە من تەمەن لە کاناریا ئەیزانم تقریبا بە نزیکی 3500 پەڕی هەیە بە لەشیەوەی تر لە پەڕی درێژ و کورت و ورد و کە با بڵین بە پێی شوێنەکانی لەسەریا پەڕەکەی زۆر بچووکە کلکی و باڵی درێژە هەموو بڵین کلکی پەڕ و باڵ شەش هەفتە بۆ هەشت هەفتەی ئەوێک تایەتەوە بەڵام ئەم 3500 پەڕە خۆ بە هەمووی هەمووی بەیەکەوە لێ نابێتەوە وەکو کراسێ بێ دایکەنێ و یەکیکی کە لەبەرکە مەسەلەن ئەمڕۆ 20 پەڕ لێ بێتەوە بەیانی 20 کە لێ بێتەوە دوو سبەی 25 لێ بێتەوە تۆ ئەبێ حسابی ئاخر پەڕکەی کە لێ ئەبێتەوە لەوانەیە مانگێکی بوێت تا ئەم پەڕانە هەمووی ئەوەرێت و پەڕی تاکە خۆ بۆ حساب وایە بۆ هەر شتێک لە هاوینە دەرەوە بمان بینا هیچ پەڕی پێوە نەبوایە و وەنیە لەبەرەوە بۆیە ئەڵێن سێ مانگ دوو مانگ بۆ سێ مانگ بەلایەنی کەمەوە ئەیەوێت کاتێکی زۆر کە بەڕێز پرسیارەوە کاڵێ کەی بزانین باڵندەکەم تولەکی وەستا ینی تەواو با بڵێین پەڕگۆڕینەکەی وەستا کاتێک بەسە من ڕۆژانە سێرێکرد پەڕ ناکەوێت لە ناو قەفزەکە لەوە یعنی تر وەستاوە بەڵام کە وەستاوە مانای ئەوە نییە تەواو بوو بێ چکە و پەڕانی کە ئاخراتۆتەوە بەلانی کەمەوە چوار هەفتەیە تا خوێنەکەی پڕە بێتەوە و ئەبێ پەڕێکی تەندروست. باش کاک سۆران یانی بەو ڕێگایە ئەزانێت کە باڵندەکەی پەڕی گۆڕیوە کە لەناو قەفەزەکە چەند پەڕێک ئەبینێ یان لەگەڵ ئەوەدا مامەڵەی باڵندەکە ئەگۆڕێ بەو ناگەر پێشتر زۆر پەیوەندیەکی هاوڕێتی لەناو باڵندەکە و خاوەنەکەی هەبواە ئەمە کاڵە بێتەوە یان نامێنێ یان هەستەکەی دەرونی نائارامە تووڕەیە شتێکی وا هەیە؟ هەوڵێم شتەکان لەسەر خۆمان باسکەین بۆی بینەران تێبگەن یعنی ئێمە ناکرێ ئێمە بڵێین لە بەروی هاوین گەرمە پەیوەندی دوو برادەر کەمە بێتەوە لە بەروی زستان ساردە پەیوەندی بینیان کەمترە بێتەوە یا زیاتر ئەبێت لە بەروی بەهار و پاییز با بڵین کەش و هەوا خۆشە پەیوەندیان ئەم ئەمیش ئەم قۆناغانی ژیانی پەیوەندی نییە بەسەر پەیوەندەکانی بینی مرۆڤ و باڵندەکە بەس ئەبێ ئێمەوە بزانین قۆناغی با بڵین تولەکی پێڵین ئەم پەرگۆڕینە ئەم باڵندەیە پێویستی بە کۆمەڵی خۆراک هەیە بۆ نمونە پێویستی بە کانزاکان هەیە پێویستی بە ڤیتامینات هەیە پێویستی بە ڕێژەیەک پڕۆتین هەیە کاربۆهیدرات هەیە ترشە ئەمینەکان و تفتە ئەمینەکان هەیە لەم قۆناغا کەمترین ڕێژەی پڕۆتینی ئەوێت زۆرترین ڕێژەی کانزای ئەوێ چونکە بۆچی دەبەرەوەی پەڕ با بڵێین ئەم هەموو پەڕە ئەکەوێت و دروست دەبێتەوە هەموو لەشی زیاتر تەرکیز دەخاتە سەر دروستکردنەوەی پەڕ ئەوەی بێچووە و بەرەو کامڵبوون ئەڕوات ئەوانیش ماسولکەکانی کۆئەندامیەکانی ناوەوەی گەشە ئەکات لەبەرەوە ئەمە قۆناغێکە پێویستی بەوەی ئەم باڵندەیە ئەم کۆمەڵە شتەی بێتێ قۆناغی پشوو پێویستی بەس بە دانەکەی خۆی بەرێ و تەواو بەڵام باڵندەکە بێ ڕۆژانە بەلانی کەمەوە 14 بۆ 16 سەعات بنوێ 24 سەعاتەکە چونکە بۆیە ناونراوە پشوو ئەنوێت بۆی قۆناغەکەی کە تولەکە زۆر زۆر قورس بووە تێی پەڕانووە ئەو وزەیە بگەڕێتەوە زایدەن ئامادە بێ بۆ قۆناغی ئەو کە تۆ باڵندەکە زاوزێ ئەکات. بەڵێ زۆر سپاس بۆ کاک سۆران جەمال شارەزا لە بەخێوکردنی باڵندە سپاس بۆ تۆ سپاس بۆ زانیاریەکانت. سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێت. بێگومان لە بەرنامەی بەیانی باش کوردستان لەگەڵتان بەردەوام دەبین بەڵام لە ئێستادا چانێک وەرەگرین.